شەیسان جارێکی تر سڵاوتان لێبێ و لەگەڵتانا بەردەوامین دەچینە لای تەوەرێکی تری پرۆگرامەکەمان کە باس لە بیرکردنەوەی ئەرێنی ئەکەین لە لای منداڵ. زۆر جار وتومانە پێویستە چەند گرنگی بەین بەوەی کە منداڵێکی تەندروستمان هەبێ و بتوانین هیچ گرفتێکی نەبێ بەڵام بتوانین پەروەردەیەکی زۆر باشیشی بکەین. ئەمە بێگومان لە سەرەتاوە لە خێزانەوە دەست پێکا دواجار ئەچێتە نێو کۆمەڵگا و ئەچێتە بەر سیستەمی خوێندن. لەناو خێزانا بێگومان دایک و باوک بەرپرسی ئەم پەروەردەکردنی منداڵەن کە چۆن بتوانن مامەڵەیەکی وای لەگەڵا بکەن کە زۆر تەندروستانە ئەم مناڵە تووشی هیچ گرفتێکی دەروونی نەبێ و ئەرێنیانە بیرکاتەوە. ئەم ئەرێنیانە بیرکاتەوە پێویستی بە چی هەیە و لە سیستەمی خوێندنا چۆن ئەبێ بتوانین وا لە مناڵ بکەین کە بەم شێوازە بیر بکاتەوە. بۆی گفتوگۆ لەسەر ئەم بابەتەکەی میوانداری زۆر بەڕێز مامۆستا سارا بارام ماگرۆک پسپۆڕی پەروەردەیی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای من میوانە. مامۆستا بەیانی باش. بەیانی باش زۆر بەخێر بێی مامۆستا. سپاس سپاس بۆ میوانداریتان. بە جلوبەرگی کوردیەوە هاتووی پیرۆزت بێ زۆر زۆرە لێ ئەتۆ بەخێر بێی سەرچاوان. سەرەتا با باسێکی بیرکردنەوەی ئەرێنی بکەین مەبەستمان چیە؟ خۆی کاتێک کە باس لە بیرکردنەوەی ئەرێنی ئەکەین ئەبێ بزانین چەند گرنگە تا چەند گرنگە کە مرۆڤێک بیرکردنەوەی ئەرێنی هەبێت. وەختێ باس لە مرۆڤێک ئەکەین کە بیرکردنەوەی ئەرێنی هەیە ڕاستی چەند ئایتەمی لە لەگەڵا ئەبێت. کەسێک کە بیرکردنەوەی ئەرێنی هەیە کەسێکە کە زۆر متمانەی بە خۆی هەیە، ڕوانگەیەکی باشی هەیە، ئامانجی هەیە و هەروەها ئەبێتە کەسایەتیەکی بەهێز ناو کۆمەڵگایە کە ئەتوانێت بەرامبەر کێشەکان ڕووبڕوو بێتەوە و هیچ کێشە و گرفتێکی بۆ دروست نەبێت، ڕێگە چارە ئەدۆزێتەوە و ئامانجی هەیە لە ژیان، بۆیە بێتە کەسایەتیەکە سەربەخۆ و ئارامە. زۆر باشە کەواتە مامۆستا سارا بۆمان باسکە بیرکردنەوەی ئەرێنی ئێمە وەکو دایک و باوک وەکو خێزانەکان چۆن بتوانین ئەم بیرکردنەوە ئەرێنیە لە مناڵەکانمانا دروست کەین، مناڵەکانمان هەمیشە بە بەردەوام بۆچوونەکانیان بیرکردنەوەکانیان بەرەو لایەنە ئەرێنیەکان بڕوات. کاتێ باس لە خێزان ئەکەین لە ڕاستیا ئەبێ چەند خاڵ لە بەرچاو بگرین، یەکەم جار کە خێزانێ دایک و باوکێک کە کەشێک چۆن بگونجێنێت کە مناڵەکانیان بۆ بیرکردنەوە ئەرێنیەوە گەورە ببن. خۆی کاتێک کە ئێمە ئەڵین خێزان یانی یەکەم. سەرچاوەیە بۆ مناڵەکە، خۆی سەیریانەکا وەکو نمونەیەک سەیریانەکا، کاتێک کە دایک و باوک خۆی ڕوانگە و بیرکردنەوەی نەرێنی بێت چۆن ئەتوانێ مناڵێ پەروەردە بکا کە بیرکردنەوەی ئەرینی هەبێ، بۆیە باشترە کە موراجەعە کا بە خۆی، بە ڕەفتارەکانی، بە هەڵسوکەوتەکانی تا چەند ئەتوانێت خۆی بیرکردنەوەیەکی ئەرێنی هەبێت ئەو کاتە توانێ مناڵێک پەروەردە بکا. بۆ ئەوەی کە پەروەردەی بکا کەشێکی خێزانی هێوەر و ئارامی هەیە، دایمەن باس لە باش باشیەکانی کۆمەڵگا ئەکا، دەوروبەری. باشەکان بۆ هەڵەبژێرێت بۆ مناڵەکەی یانی چواردەور زۆر زۆر گرنگە ئامانجێک بۆ مناڵەکەی دەستنیشانەکەوە لە کۆتایە یاریدەدەری ئەبێت بەردەوام تەرجیعی کا سەرکوفتی ناکا یاسای سەختی بۆ ناسەپێنێت کاتێک کە تووشی گرفتێک و کێشەیەک بێ سەرزەنشتی زیا لە حەدی ناکا کە مناڵەکەی تر بترسێ لەوەی کە بۆ شێوازە بیر بکاتەوە یان ئەگەر کێشە و گرفتێکی بۆ دروستە بێ ڕێگە حەلەکەی بۆ پیشان ئەیا ڕێگە چارەکەی پیشان ئەیات بۆیە خێزان زۆر زۆر گرنگە کە حەتمەن مەعلوماتی هەبێ لەسەر ئەم بابەتە و یەکەم جاریش خۆی هەمان بیرکردنەوەی هەبێ و کاتە توانێ ڕێگەیەکی ئاسان و هەموار بۆ مناڵەکەی دەستەبەر بکا. زۆر باشە گونجاندنی ژینگەیەکی لەبار بۆ منداڵ یانی بتوانین بۆ نمونە منداڵێک لەناو خێزانەکەی ئەم دایک و باوکە سنووردار بێ لە پێداویستی مناڵەکە یانی ئەم مناڵە بە شێوازێکی ژینگەیەکی لەبار یانی چی پێویستە بۆی بکڕی ئەگەر زیادەڕۆیی تیا کرا ئەم مناڵە لەوانەیە ئیتر بیرکردنەوەی بگۆڕێ دواتر ئەگەر نەوتوانی بۆی بکڕی ئەم مناڵە تووشی گرفتێک ئەبێ یانی بە شێوازێ مامەڵە لەگەڵ ئەم منداڵە بکەی نە زیادەڕۆیی تیا بێ نە کەموکوڕیشی تیا بێ بە پێی پێویستی بۆ دابین بکەی ئەمە تا چەند ئەبێتەوەی کە منداڵێکی ئەرێنی بێ منداڵێکی ئاسایی بێ. خۆی کاتێ باس لە یاساکانی خێزان ئەکەین ئەڵێین بۆ نموونە چ خێزانێک گونجاوە چ یاسایەکی گونجاوە بۆ مناڵێک پەروەردە بکەین لە قاڵبی بیرکردنەوەی ئەرێنی ئەگەر باسی بکەین خۆی بیرکردنەوەی ئەرێنی ئەوەیە کە ئێمە مناڵەکانمان تا ڕادەیەک free بێڵینەوە نابێ بێ هەستەکانی بناسێت هەستی خەم خۆشحاڵی ناڕەحەتی بەشەکان بناسێ و بزانێت چۆن لەگەڵیا تەعامول کا accept ی کا قەبووڵی بکا بەڵام چی بکەین کە ئێمە مەسەڵەن پێداوی لە بواری پێداویستیەکانا چی بکەین کاتێک ئەڵێین ئازاد بێت لە حاڵێکا لە ژێر کۆنترۆڵی خۆمانا بێت ئەگەر قەرارە پێداویستیکی بۆ دەستەبەر بکەین تا ڕادەی هەنێکی بەڵێ هەنێکی نەخێر بێت بۆی کە ئێمەش لە کۆنترۆڵ خارج نەبێ مناڵەکانمان و بێتە هۆکارێ بۆی کە مناڵەکانمان بزانێت کە سنوور و یاسا هەیە بەڵام یاساکان سەخت نەبێ بۆی قورس نەبێ بۆی بتوانێ قەبووڵی بکات ئەگەر من قەرار بە هەموو شتێک بۆ مناڵەکەم دەستەبەر کەم لە کۆتاییا مناڵەکەم وازانێ هەموو شت لە کۆمەڵگایە بۆی ئاسان ئەتوانێ دەستەبەر بێت. بۆیە باشترە کە بزانێ هەنێ بابەت هەیە کە ناتوانین بۆی دابین بکەین هەنێکی ئاساییە. ئازاد هێشتنی مناڵ تا ڕادەیەک بە پێوانە و پێوەر لە بیرکردنەوەی ئەرێنیە ڕێگەیەکی گونجاوە بۆی کە مناڵەکانمان فێری ئەو بابەتە بکەین. باشە ئەم بیرکردنەوە ئەرێنیە، بەهێزکردنی بیرکردنەوەی ئەرێنی و بەتایبەتتر لە ناو منداڵدا لە چ تەمەنێکەوە دەست پێکا مامۆستا سارا؟ بۆ نمونە دایک و باوک لە چ تەمەنێکەوە بتوانێت کار لەسەر بەهێزکردنی بیرکردنەوە ئەرێنیەکان بکات لە لای ئەم منداڵە بۆ ئەوی لە دواجارا. کەسایەتیەکی زۆر بەهێزی لێ دروست بێت. خۆی تەمەن دیاری ناکرێ بە باش بە واقعی بڵێین ڕێک چ تەمەنێکە. چونکە ڕەنگە زۆر خۆم زۆر کات خۆمان بڵێین مناڵەکەمان چوار ساڵە پێنج ساڵە ڕەنگە زۆر کات ئەو بابەتانەی زۆر بەلاوە گرنگ نەبێ زۆر بیری لێ نەکاتەوە بەڵام کە وردەبینەوە لە بابەتەکە نەخێر لەم تەمەنەیە ڕەنگە گرنگترین کات بێ بۆ ئەوەی کە تۆ بتوانیت پەروەردەیەکی دروستی بکەی. خۆی کاتێ باس لەوەکەین کە لە چ کاتێکەوە دەست پێ بکەین ئەو کاتێک کە قەرارمان یا مناڵمان هەبێت ئەبێ خۆمان بیرکردنەوە ڕای خۆمان بخەینە سەر سەمت و سووێک بە قاڵبێک کە خۆشمان ئەرێنی بیر بکەینەوە کەواتە یەکەم هەنگاوەیە کە خۆمان ئیش لەسەر خۆمان بکەین پێشەوەی کە مناڵمان دوای ئەوەش کە مناڵمان بوو ئەگەر گەشت بۆ قۆناغی کە تێبگات لە بابەتەکان لە وشەکان لە یاساکان ئەتوانین دەست پێ بکەین کە تەمەنی دوو ساڵیە لە ڕێگەی تەرجیع کردنە تەشویق کردنە لە ڕێگەی چیرۆکە هەنێ جار هەیە مەسەڵەن وشەیەکی بەسیت ئەڵی وەکو تەشویق وەکو خۆشەویستی ئەڵین ڕستەیەکی بۆ بڵێ ئەگەر لەو کاتە توانی ڕستێک بڵێ یان لە ڕێگەی چیرۆکێکەوە خەیاڵی فراوان بکەین بەرەو لای ئەرێنی بیرکردنەوە موسبەت بیرکردنەوە خەیاڵ با خەیاڵێکی باش بکا و کاتە توانین بڵێین تەمەنێکی گونجاوە کە زیاتر توانین بڵێین لە تەمەنی دوو ساڵەوە مناڵی تر تێ ئەگات لە ڕستەکان لە وشەکان لە بیرکردنەوەی ئەرێنی. باشە بێینە سەر ئەوەی کە باسی خێزانمان کرد ئەگەر بێینە لای پەروەردە ئێوە خۆتان مامۆستان و مناڵان ڕۆژانە مامەڵەیان لەگەڵ ئەکەن زۆر جار هەیە مناڵمان بەرەکەوێ یەکسەر پێت ئەڵێ مامۆستا من زۆر زۆر خراپم لە بیرکاریە مامۆستا من زۆر زۆر خراپم لە زان یانی یەکسەر شتەکە ڕەفز ئەکاتەوە ڕۆڵی ئێوە چیە لەوەی کە بتوانن ئەم مناڵە جارێکی تر نەخێر تۆ خراپ نیت بەم شێوازە بڕۆ بەم شێوازەیان وازی لێ بێنە چەندین ڕێگای جیاواز هەیە تا چەند ئەمانە چین بۆی کە بتوانی بە شێوازێکی باش هاوکاری ئەم مناڵانە بێ ئەگەر بۆ نمونە ئەڵێین مامۆستا ڕێگای تایبەتی خۆی هەیە بۆ فێرکردن بۆ منداڵ بۆ ئەم بابەتەیان چ ڕێگایەک هەیە بۆی کە منداڵ بێنیتەوە سەر دۆخی ئاسایی خۆی؟ خۆی زۆر گرنگە کە مامۆستا هۆشیاری ئەوەی هەبێ کە چە وشەیەک و چە ڕستەیەک بەرامبەر بە مناڵەکان بەکارئەهێنێت و لە هەمان کاتا هۆشیاری ئەوەی هەبێ کە مناڵێک ئەگەر ڕستەیەک یا وشەیەکی بەکار برد چۆن ڕاستی کاتەوە بۆی یانی ئیشی ئێمە ڕێککردنی ئەو بابەتانەیە کاتێک کە مناڵێک ئەڵێت بۆ نمونە من لە بیرکاریا زۆر خراپم ئەتوانین ڕستەکەی وا بۆ کامڵ کەین نا تۆ لە بیرکاریا خراپ نیت ئەبێ زیاتر سەعی بکەی ئەبێ زیاتر هاوکاری داوا بکەی ئەم ڕستەیە بۆ شێوازە okay کەین دواییش ئەتوانین بە تەرجیعێکی تر یا ڕێگەیەکی ئاسانتر بابەتەکەی بۆ حەل بکەین بەڵام ئێمە ڕێککردنی ڕەفتار ڕێککردنی ڕستەکان ئیشی مامۆستایە کە ئەبێ هۆشیاری هەبێت لەم بابەتە گەر هۆشیاری نەبێت حەتمەن ناتوانێت بێگومان ئەگەر نەتوانێت ئەو شتەی بۆ ڕاست بکاتەوە توانێت تاسیرێکی زۆر negative ی لەسەر مناڵەکان بێت خراپی لەسەر مناڵەکان بێت. زۆر باشە مامۆستا سارا ئەگەر بێت و ئەم منداڵە ئەم بیرکردنەوە نەرێنیە کە بیری لێ کردوەتەوە بۆ نمونە ئەو نمونەی کار هێنامانەوە مناڵە لەوانی بیرکاریە باش نییە ئەشێت ئەمە هەتا کۆتایی قۆناغەکانی خوێندن ئەم بیرکردنەوە نەرێنی ئەگەر کاری لەسەر نەکەین هەر لە مێشکی ئەم مناڵایە بمێنێتەوە و هەر لە بیرکاریە بەرەو خراپی بڕوات؟ بەڵێ بێگومان ئەسڵەن ئەبێتە بەشێک لە کەسایەتیشی کە وا ئەزانێ هیچ هیچ متمانەی بە خۆی نابێ نەک لە بیرکاری لە بەشێک تر لە ژیانیشی یانی ناو هاوڕێیەکانی هەست بەوە ئەکا کە شتێکی کەمە هەست بە کەم و کوڕی و نەقس ئەکا لە خۆیا بۆیە ئەبێ حەل بکرێت کاتێک کە ئەبینی مەسەڵەن کێشە و گرفتێک لە مناڵێکا لە قۆناغێکا ئەمێنێتەوە گەر بەردەوام بێت و بڕوات ئەبێتە گرفتێکی تری دەروونی کە ئەبێتە بابەتی ئەوەی کە مناڵەکان متمانەیان بە خۆیان نەمێنێت. باشە ئەی بەراورد کردن بۆ نمونە من مناڵەکەی خۆم بەراورد دەکەم بە هاوڕێکەی هەر لە قۆناغەکانی خوێندنا ئەبینم ئەو نمرەیەکی زیاتری هێناوە مناڵەکەی من کەمتری هێناوە یان بە پێچەوانەوە چەندە گرنگە تۆ بە شێوازێکی زۆر باش بتوانی مامڵە لەگەڵ ئەم منداڵەیا بکەی ئەم بەراورد کردنە نەکەی لەگەڵ منداڵەکەتا بڵێی بۆچی هاوڕێکەت ئەوەتانێ ئەودە لە دەی هێنا تۆ پێنجت هێناوە تۆ شەشت هێناوە تۆ مناڵێکی زیرەک نی ئەم سەرزەنشت کردنەی منداڵ ئەمە چ کاریگەریەکی لێ کەوێتەوە خۆی لۆمە کردن و سەرزەنشت کردنی مناڵ زۆر زۆر خراپە بۆ باری دەرونی مناڵ بەڵام بەراورد کردنیش بە هەمان شێوە هەم باسی سەرزەنشتتان کرد هەم باسی لۆمە کردن لە هەمان کاتا بەراورد کردن دوو بابەتی جیاوازە کاتێک کە ئێمە مەسەڵەن ئەڵین بەراوردیان ئەکەین ئەگەر خێزانێ هوشیاری ئەوەی نەبێت کە بزانێ مناڵەکان بەهرە و توانایان بەیەکەوە جیاوازە هەر مناڵێ بەهرە و توانایەکی لە بەشێکا لەوانەیە زیاد بی کە بیرکاریەکی وێنە کێشانە من ئەبێ بزانم بەهرە و توانای مناڵەکەم چیە لە چیا موستەعیدە لە چی توانای هەیە بە پێی ئەوە بۆی شوێنەکەی بۆ هەموار کەم و یاریدەدەر بم بۆی لە هەمان کاتیشا لێ تێبگەم یانی لە هەستەکانی لە هەموو هەستەکانی لەوانەیە مناڵی هیچ هیچ حەزی لە بیرکاری نەبێ بەڵام لە بابەتێکی ترا زۆر کەسێکی زیرەک دەرچێت بۆیە بێ بەهرە و توانای مناڵەکانمان بناسین بە پێی ئەوە لەگەڵیان. کەواتە لە کوێیا بتوانین ئێمە ئێستا من هەستەکەم لە پۆلێکا بۆ نمونە 20 منداڵم لە بەردەمایە هەستەکەم ئەم مناڵەیان حەزی لە هونەرە ئەم مناڵەشیان زۆر زیرەکە لە زانستا بەردەوام هەوڵەیە و بەردەوام بەشداریەکە ڕۆڵی مامۆستا لەویایە تا چەند کاریگەری هەیە بۆی کە. نە ڕێگری لە بەهرەکەی ئەو بگرێ نە ڕێگری لە بەهرەکەی ئەمیش بگرێت کەیتە تۆ بەرەو قۆناخێکە ڕۆی چارەنووسی ئەو مناڵە خۆی خۆی دیاریەکا ئەمە تا چەند مامۆستا توانێ بەشدار بێ لە دیاری کردنی بەهرەی مناڵە؟ خۆی بەهرەی مناڵەکان ئەتوانین بڵێین چەند تێستی IQ مان هەیە کە چەند بەشە ئەوەیان ئەتوانین بە شێوەیەکی ئیختساسی دیاری بکەین بەڵام بەشێکی normal ئەگەر لە ژوورەوە مەسەڵەن لە کلاسەکەیا بیبینە کەسێک لە هۆنەرا زۆر زۆر زیرەکترە ئەتوانێ بڵێین کە زیرەکە بەڵام نابێ هەروا وازیشی لێ بێنێ ئەبێ ڕێگەیەکی بۆ هەموار بکاتەوە بۆ ئەوەی کە زیاتر بەقوەتی بکا نەک ئەو بەهرەیەش لە ناو بچێت و نەمێنێت یا سەرکوفت بخوات و نەمێنێت بۆیە ئەبێ سیستەمێکمان هەبێ کە گەر مناڵێک توانایەک و ئیستعدادێک و بەهرەیەکی لە بابەتێکا هەیە ئەبێ حەتمەن ڕێگەیەکی بۆ بەهێزکردنی ئەو ئیستعداد و بەهرەیە هەبێت تا لە ناو نەچێت و بمێنێت و بە باشترین شێوە بکرێت. باشە مامۆستا سارا باست لەوە کرد بەراورد کردن و سەرزەنشت کردن کارێکی باش نیە کە لەگەڵ مناڵەکانمانا ئەنجامی بەین پێچەوانەی ئەوە مناڵ زۆر حەز بەوە کە ستایشی کەی دەست خۆشی لێ بکەی تەشجیعی کەی ئەمەیان چەندە گرنگە بۆ بەرەو پێشچوونی تواناکانی ئەو منداڵە؟ حەتمەن بێگومان تەرجیع کردن و ستایش کردن و تەشویق کردنی مناڵ تەئسیرێکی ئەرێنی هەیە لەسەر مێشکی مناڵ بڕوا بۆی بۆ لا دروست دەکا کە بڕوای بە خۆی بێ بە توانا بە توانایە من بەهێزم ئەتوانم بەرامبەر بە کێشەکانم بوەستم ئەتوانم حەلی کەم من بەقوەتم ئەم هێزە کە مێشکیش بێەوە یەعنی بەس لە مێشکی خۆیا دروستی کردبێت ئەتوانێ هێزێکی باتێ کە بە جدی ئەتوانێ تەئسیرێکی باشی هەبێ لەسەر دەروونی مناڵەکەمان و لە کۆتاییا بێتە act بۆ مناڵەکەمان، بێتە جوڵەیەک و فەعالیەتێک لەو بابەتە. بۆ نموونە گەر مناڵێک کاتێک کێشەیەکی بۆ دروست دەبێت خێزان لە تەنیشتی بێت و لە کێشەکانا یارمەتی دەر بێت، ئەگەر بڵێ وا ئیتر دنیا بە کۆتایی گەشتوە تەواو من ئەم کێشەیەم هەیە و ئیتر تەواو تووشی خەموگییە بێ لەوانەیە حەتا بیر لە شتی خراپتریش بکاتەوە بڵێ ئیتر تەواو من هیچ ناتوانم بکەم. بەڵام ئەگەر من بێم وەکوو خێزانێک وەکوو کەسێک پەروەردەکارێ ڕێگە حەلی چارەی کێشەکان پیشانی بەم و لە تەنیشتی بم بڵێم ئەمەش تێئەپەڕێ ئەمەش کاتییە، تۆ ئەتوانی، تۆ بەهێزی ئەتوانی ئەمەش تێپەڕێنی، ئەم قۆناغەش ئەڕوات نامێنێت، ئەم هێزە کە توانایەکە دەروونی ئەین بە مناڵەکانمان هەست بە ئەمانێکی لا دروست دەکا کە ئەم قۆناغەش بە ئاسانی و بە سەرکەوتوویی تێئەپەڕێنێت. باشە مامۆستا چەند گرنگە بۆ نمونە ئێمە لە خوێندنگا بووین یانی ئەگەر ستایشێکیان بکردینایە ڕۆژێک لە پێنجشەمانە یان شەمانە لە ڕیزا دەریان ئەهێناین بە هەموو مناڵەکان چەپڵەیان بۆ لێین یانی قردێلێکی سوریان پێوە کردی ئەو پەڕی دڵخۆشی بوو یان دەردی لاناڵی قردێلێکیان پێوە کردی تۆ دیار بووی شانازیت پێوە کردووە گەڕای لە ئێستایا جیاوازترە ئێستا بینی مامۆسا دیاری ئەیا بە خوێندکار مامۆسا گوڵ ئەیا بە خوێندکار دیاری مامۆسا نامە ئەنووسێ بۆ دایک و باوکی خوێندکار کە ستایشیەکە ستایشکردن تا چەند ئەبێتە وەی کە مناڵ بیرکردنەوەیەکی ئەرێنی هەبێ و وە بتوانێ ورەیەکی باشتری هەبێ بۆی کە هەوڵی باشتر بات. کاتێک کە مناڵێک ستایش ئەکرێت ئەو باوەڕەی لا دروست دەبێت کە کەسێکی بەهێزە. کاتێک ئەو باوەڕە بەهێزبوونە دروست دەبێت کەسایەتیکی بەهێزە کە هەست دەکا بە ئاسانی ناڕوخێت لە کێشەکانا لە قۆناغەکانی ژیانیا. کەواتە ئەمە بیرکردنەوەیەکی ئەرێنییە کە هەست بەوە ناکا ئەڕوخێ، هەست بەوە ناکا کۆتاییەکانیەتی. بۆیە زۆر زۆر گرنگە. بەڵام تەشویقکردن و تەرجیعکردن چەند شێوازی هەیە. مەرج نییە حەتمەن ئێمە بە شێوەیەکی هەدیە بێت یان شتێکی تایبەت بێت بیەین. ئەتوانین بەس وشەیەک بێت. بەس ئەوەی کە تەرجیع کردن ناو کۆمەڵا بهێنین چەپڵێکی بۆ لێ بەین یان ستایشێکی بەسیتی بکەین بەم حاڵەتانەش ئەتوانین تەرجیع بکەین ئەتوانین هاندەرێک بین بۆ ئەوەی کە مناڵەکەمان لە ڕووی باری دەروونی و کەسایەتیەکی بەهێز بێت بتوانێ ژینگەیەکی باش ببی ینی ڕوانگەیەکی باشی هەبێ ژینگەکەی بۆ خۆی هەموار بکاتەوە ئاسانی کاتەوە قورسیەکان زۆر لای قورس نەبێ کە نەتوانێ حەلی بکا. باشە مامۆستا سارا بەتایبەت پرسیارەکەم بۆ منداڵانی قۆناغی بنەڕەتیە و لە یەکەوە هەتا سێ بازنەی یەکەم باس بکەم ڕەنگە زۆر منداڵ هەبێت لەم قۆناغەیە زۆر حەز بە هەوڵ و کۆشش و سەعی کردن و ئەو بابەتانە نەکا ڕاستەخۆ خەیاڵی لای ئەم تابلێت و ئەم ئامێرە زیرەکانە و کۆمەڵێک یاری تر بێت کە ئەنجامی بات دایک و باوک چۆن بتوانێت ئەو حەزە لە لای مناڵ دروست کات کە حەز و خولیاشی هەبێت بۆ خوێندن چونکە ڕەنگە زۆر کات من مناڵی پۆلی یەکم بینیوە پۆلی دووم بینیوە ئەڵێ حەزم لە سەعی کردن نییە حەز ناکەم سەعی بکەم تاقەتم نییە ئەمێ بچم ئایپاد بکەم مۆبایل بکەم ئەم بیرکردنەوە نەرێنیانە هەمیشە بە بەردەوام لە مێشکی ئەم مناڵەیا بوونی هەیە کە تاقەتی نەبێت بۆ سەعی کردنەکەی لەو کاتانەیا دایک و باوک چی بکات چۆن بتوانێت ئەو حەزە لە لای ئەو مناڵە دروست کات؟ خۆی با بڕۆینەوە سەر مەکتەبەکە کە بزانین چی بکا کە شێوازی فێرکاریەکانی تا چ ڕادەیەک بگۆڕێ کە سەرنج. ڕاکێش بێ بۆ مناڵەکان. ئەگەر ئێمە بە شێوەیەکی ئاسایی و وەکو سیستەمێکی normal board ێکمان هەبێت یان data show ێکمان هەبێت، بەردەوام ئەم شێوازە فێرکارییە بۆ مناڵەکانمان هەڵبژێرین، چ شێوەیەکی سەرنجڕاکێشە بۆ مناڵەکەم کە فێر بێت؟ ئەگەر من ئەمەوێ باسی گەڵای داری بۆ بکەم، با بیبەمە سروشت سەیری گەڵای دارەکان بکا، خۆی گەڵاکان کۆ بکاتەوە، گەشتەکان بۆ ڕێک بخەم کە مناڵەکان خۆیان فەعالیەتی عیلمی بکەن، فێری ئەو بابەتە بن کە ئەمانەوێ. شێوازی فێرکاری زۆرە، باشترە کە مناڵەکان خۆیان ڕۆڵ ببینن لە شێوازی فێرکاری، بۆیە ئەمە بێتە هاندەرێ بۆیان، ئەمە وەکو سیستەمی پەروەردە و خوێندن. بەڵام لەسەر خێزانیش باشترە وەیە کە خێزانەکان کاتێک کە یاسایەک بۆ خۆیان دائەنن، بۆ نموونە ئەڵێن ئایپاد و مۆبایل یا بەشێوەیە، خۆیشیان ئەبێ پابەند بن. کاتێک کە من ئەبینم مناڵەکەم حەزی لە ئایپادە، خۆمیش لە هەمان کاتا خەریکی مۆبایلم، کەواتە ناتوانم ئەم ڕۆڵە دابنم بۆ مناڵەکەم بڵێم خراپە، بۆ خراپە؟ خۆم خەریکم بەکاری ئەهێنم. بۆیە باشە کە خێزانەکە هەموو یاساکەی کە داینا هەموویان پابەند بن بۆ یاسایە و هەوڵ بەن کە ڕێگای فێرکاریەکان لەگەڵ مەکتەبە ئەو مەکتەبەی کە ئیشەکەن لەگەڵ یەکا هاوکارن بۆ مناڵەکەیان بۆ فێرکاری بەیەکەوە ڕێگەیەکی باش بدۆزنەوە کە مناڵەکەیان سەرنجڕاکێش بێ پرۆسەی خوێندن بۆی. بەنسبەت ئایپاد و مۆبایلیشەوە باشترە کە یاسای خێزانی خۆمان بپارێزین ئەگەر بۆ نمونە 20 دەقە لە ڕۆژا هەموومان بە هەمان شێوە بێت و هەوڵ بەین کە سەرنجی بەرەو لای خوێندنەکە ڕاکێشین ئەگەر مەسەڵەن بزانین بابەتی هەفتەکە چیە خۆمان بینەوە مەوزوع لەگەڵیا دانیشین بە شێوەی یاری بە شێوەی چیرۆک بە شێوەی هەر بابەتێک کە زانن لە ڕێگەی فێرکاریەوە ئاسانە وێنە کێشان بێ هەر بابەتێ بێ شعر بێت هەر بابەتێک کە هەیە بۆ فێرکاریەکان لەو ڕێگەیە بتوانین ئەمە ئاسانی بکەین زۆر باشە بێینە سەر هاوسەنگی ڕاگرتن بۆ نمونە تا لە خێزانا چەند گرنگە و لە سیستەمی خوێندنا چەند گرنگە هاوسەنگی ڕاگرتن مەبەستم ئەوەیە کە جیاوازی نەکەی لە نێوان مناڵەکانا چونکە زۆر جار مناڵ بۆ ئەوەی کە جیاوازی نەبێت لەگەڵ مناڵێکی تر کە تۆ وەکو مامۆستایەک ستایشی مناڵێکت کرد و بەردەوام لەگەڵ ئەوا بوویت و بەردەوام قسەی خۆشت لەگەڵ ئەوا کرد ئەوەی کەی تر هەست بە کەمی خۆی ئەکا و بیرکردنەوەکانی بەردەوام نەرێنی ئەبێ تا چەند گرنگە هەم لە خێزانا هەم لە سیستەمی پەروەردەیا ئەو هاوسەنگیە ڕاگرین کە بتوانین لایەنی دەروونی مناڵ تێک نەین کە بەرەو بیرکردنەوەیەکی خراپ بڕوات. خۆی کاتێ باس لە هۆشیاری مامۆستا ئەکەین ئەم قۆناغەشی تێ ئەکەوێت ئەم بابەتەشی تێ کەوێ کە بێ بزانێ ڕێزگرتن لە جیاوازیە تاکەکان زۆر گرنگە مناڵمان هەیە کە ئاستی لاوازترە ئەبێ من لەمە تێ بگەم ئەگەر ئەزانم ئەتوانم یارمەتی دەر بم بۆی ڕێگەکەی بۆ هەموارەکەم خێزانەکەی ئاگەدارەکەم بۆی کە بتوانم هاوکاری بم بەڵام ئەگەر زانیم نا بە هیچ شێوەیە مناڵە لەو بابەتەیا ناتوانێ هاوکاری بکەم لەگەڵیا یا ئەسڵەن فێر نابێ یا حەزی لەو بابەتە نیە ئەوەیان نا نابێ زەخت بکەینە سەری نابێ موقارنەی بکەین کاتێک ئێمە هاوسەنگیەکە ڕاناگرین باری دەرونی مناڵێک تێکەچێت و ئەبێتە کەسایەتیکی لاواز کە لە کۆتایی حەزی لە خوێندن نامێنێ لەوانەیە مناڵی تر حەزی لە مەکتەب نەبێ بەهۆی تەعامولی مامۆستایەکەوە بەهۆی وشەی کە پێ وتووە بۆیە زۆر زۆر گرنگە کە مامۆستاکان و کەسانێک کە پەیوەندی ڕاستەوخۆیان لەگەڵ تەلەبە و مناڵا هەیە کاریگەری وشەکان بزانن، گرنگی بەن بە جیاوازی تاکەکان و ئیحترام دابنێن بۆ جیاوازیانە و تا جێگەی کە توانن ڕێگە هەموار کەن بۆ توانای مناڵەکانمان بۆ بەهرەکانیان. باشە مامۆستا سارا لە دەستپێکی قسەکانتا لە سەرەتا باست لەوە کرد وتت گرنگە سەرەتا دایک و باوک کار لەسەر خودی خۆیان بکەن بۆ ئەوەی بیرکردنەوەکانی خۆیان ئەرێنی بکەن ئەو کاتە کار لەسەر مناڵەکە بکەن بەڵام لە ئێستایا بارودۆخێک تێکەوتوین ڕەنگە زۆرێک لە دایک و باوکەکان لە خێزانەکان بیرکردنەوەکانیان بەرەو نەرێنی بڕوا ئیتر بەهۆی نەبوونی مووچە و بایکۆت و کۆمەڵێک بابەتی تر هەیە کە کەڵەکە بووە لە مێشک و دڵ و دەروونی ئەوانە چۆن ئەم بیرکردنەوە نەرێنیانە دایک و باوک هەوڵبات بۆ ئەوەی کە نەگوێزرێتەوە بۆ مناڵەکەی بۆی کە پێشکەشی مناڵەکەی نەکات لەم کاتانەیا بێ ئێمە چی بکەین؟ خۆی کاتێ باس لە کۆنترۆڵکردنی خێزانەکەین بۆ بابەتی وشەکان و هەروەها ڕستەکان و یا چواردەوریان زۆر زۆر گرنگە کە ئێمە تەعامول کە لەگەڵ چواردەورەکەمانا ئەکەین چە کەسانێکن حەتا هاوڕێکانی مناڵەکانمان چە بەسا خێزانیش بێ کە گەر کۆمەڵێ هاوڕێ و کەس و کەسیان هەبێ خێزانی تر هەبێ کە پەیوەندی ڕاستەوخۆیان هەبێ حەتا گە خۆشمان کۆنترۆڵ بکەین لەوانەیە خێزانێک هەبێ باسی کۆمەڵگامان بۆ بکا باسی موچە بکا باسی باری دارایی بکا بۆیە زۆر گرنگە کە ئێمە کۆنترۆڵ بکەین لەو وەزعە لەو کاتانە کە ئەتوانین پەیوەندییەکان کەمتر کەینەوە یان هیچ نەبێت ئەو بابەتانە لای مناڵ باس نەکرێت کە خۆی مناڵەکە گەر باسی باشی. چواردەوری بکەین زۆر ئاسانترە توانێت بیرکردنەوەی ئەرێنی بچەسپێنین لە مێشکیا تا باسی نەرێنی بکەین. بۆ ئێمە کێتە سەر هۆشیاری خێزان کە ئەبێ حەتمەن ئەو بابەتە لایان گرنگ بێ کە باری دەروونی مناڵەکەیان لە هەموو بابەتێک گرنگترە و بیرکردنەوەی ئەرێنی زۆر زۆر تاسیری باشی هەیە لە ڕووی دروستکردنی کەسایەتیکی بەهێز. بۆیە هەوڵەیەن کە ئیتر ئەگەر بۆیان گرنگ بێت هەوڵەیەن کە ئەم بابەتە کۆنترۆڵ بکەن کە لایەنی کەم باس نەکرێت یا حەتا ئەگەر خەواڵێک هەیە هەر بابەتێک هەیە لەبەرچاوی مناڵەکانەوە پێشکەش نەکرێت. زۆر باشە ئێستا ئەبینین بە خۆشحاڵیەوە لە زۆربەی خوێندنگاکانا توێژەری کۆمەڵایەتیمان هەیە زۆر جار زۆر خوێندکار توێژەری دەروونیشیان هەیە ئەمانە تا چەند ئەبنە هاوکارێکی باش کە مناڵێک گرفتێکی هەبێ یاخو مناڵێک گۆشەگیر بێ یاخو مناڵێک سکەین جیاواز لە مناڵەکانی تر ڕەفتارەکا ببێتە بەشێک لەوەی کە هاوکار بێ بۆ منداڵە ئایا کێشەکە خێزانە؟ کێشەکە خوێندنگەیە؟ کێشەکە مامۆستایە؟ کێشەکە هاوڕێکانیەتی؟ ئەمانە تا چەند وای کردووە کارئاسانی بکات تاوەکو بتوانین بارودۆخی ئەم مناڵە بدۆزینەوە کە ئایا ئەرێنی بیرەکاتەوە یاخو نەرێنی بیرەکاتەوە؟ لای خۆی کاتێک توێژەری کۆمەڵایەتی یان هەر کەسێک کە بابەتی دەروونی شارەزایی هەیە لە شوێنێک وەکو پەروەردەکردنی مناڵ وەکو مەکتەب یا داینگەکان و باخچەکان هەبێت تەئسیری زۆر زۆر باشی هەیە کە بزانێت سەرچاوەی کێشەی مناڵەکە چییە و بەدواداچوون و حەلی بکا. کاتێک کە بزانێ کێشەکە خێزانە ئەتوانێ چاوپێکەوتن بکا لەگەڵ یانا قسە بکا سەرچاوەکەی بدۆزێتەوە هەستێت بەوەی کە یارمەتی خێزانەکە بات و حەلی بکەن بەیەکەوە. ئەگەریش لە کاتێکا بزانین ئەم مەوزوعە ئەگەڕێتەوە بۆ کەسایەتی مناڵەکەمان ئەویش بە هەمان شێوە بەڵام باشترە کە گەر زانیمان توێژەرێک توانای ئەوەی نییە کە ئەو نەسیحەتە ئەو بابەتە فێرکارییە ئەو بابەتە کە گرنگە بۆ خێزانێک کە فێری بکات ئەگەر ئەزانێت لە توانایا نییە باشترە کە نەیکاتەوە چاوپێکەوتنانە نەکات ئیرجاعی باتە کەسانی پسپۆڕتر کە بتوانێت یارمەتیدەری خێزان بێت چون ئێمە کاتێ باس لە توێژەری کۆمەڵایەتیەکەین بابەتی دەروونی هەیە و بابەتی خێزانیش هەیە کە هەردووکی دوو بابەتی جیاوازە کە بێ باڵانسی بکات و لێ شارەزایی هەبێت. زۆر باشە مامۆستا سارا با کەمێ قسە لەسەر بابەتێکی تر بکەین ئەویش خۆشەویستی و سۆزی بێ مەرجە ئیتر کە تۆ ئەییت بە مناڵەکە و دایک و باوک بێگومان هاوڕێ کەسوکاری ئەو مناڵە خێزانەکان سەرجەمیان خۆشەویستیەکی بێ مەرجیان هەیە کە ئەیەن بە ئەو مناڵە و باسی ئەومان بۆ بکە بۆ نمونە ئەم خۆشەویستی و هەست و سۆزە بێ مەرجەی کە تۆ پێشکەشی مناڵەکەت یەکەی ئەمە تا چەند ئەبێتە هۆکارێک بۆ بەهێزکردن و پتەوکردنی بیرکردنەوە ئەرێنیەکان لە لای ئەم منداڵە؟ موحەبەت کردن و هەروەها خۆشەویستی بەخشین بە مناڵ یەکێک لەو ڕێگایانەیە کە بیرکردنەوەی ئەرێنی بۆ مناڵ دروست دەکات. باوەشێکی گەرم هەست بە ئەمان لای مناڵ دروست دەکات. کاتێک کە تۆ زانی دایکەکە لە هەر چێ غەڵەت بکەی یا هەر بابەتێک کە غەڵەت بووە لە لای دایکەکە لە یاسای خێزانی دەرچووە هەر باوەشی بۆت کراوەیە ڕاستە پشتڕاستی کاتەوە بۆت فێرت ئەکا کە غەڵەتەکە چییە ڕێگە چارەت پێ پیشانەیا بەڵام لە کۆتاییا خۆشەویستیەکەی کەم نابێ هەست بە ئەمانێ لای مناڵەکە دروست دەکا. هەست بەوە ئەکا کە گرنگم لای خێزانەکەم، ئەم هەست بە ئەمان و گرنگییە بیرکردنەوەی ئەرێنی لە مناڵەکە دروست دەکات کە ئەگەر حەتتا غەڵەتیش بم خێزانەکەم لە پشتمە، کەواتە ئەمە بۆ هاوکارمە. خوێندن و بۆ مامۆستاکانیش بە هەمان شێوازە، ئەبینی مامۆستایەک کە پەیوەندی لەگەڵ خوێندکارێکا باشترە ئەبینی ئەو خوێندکارە حەز و خولیای بۆ ئەو وانەیە زۆرترەبێت. حەتمەن بێگومان کاتێ باس لە خۆشەویستی و لوتف و موحەبەتی خێزان و هەروەها مامۆستا و کەسێک کە پەروەردەکارە و پەیوەندی ڕاستەوخۆی لەگەڵ مناڵا هەیە، هەبێت مناڵ هەست بە ئەمان کردن ئەکات لەو کاتە ئیتر گرفتێک وەک ئەوەی کە من نەفی بکا لام بەرێت حەزی لێم نەبێ ئەسڵەن ڕقی بەرامبەرم هەبێت نامێنێ بۆیە هەست بە ئەمان ئەکات و بە ئاسانی ئەتوانێ بابەتەکە فێر بێت. باشە مامۆستای هونەر و وەرزش بۆ مەنە خۆشەویستن مامۆستا لە نێو خوێندنگاکانا؟ خۆی کاتێک ئێمە یاسا باس لە یاسا ئەکەین مەسەڵەن لە خوێندنەکانی ترا لەوانەیە سەپاندنی هەنێ یاسا بێ دانیشتن و سەعی کردنی تیا بێ بەڵام هونەر خەیاڵ فراوان کردنە، وەرزش جوڵەیەکە کە لەوانەیە زۆر زۆر یاسای تیا نەبێ، بۆیە ئەو free بوونە، ئەو هەست بە ئازاد بوونە دوای ئەو هەموو سەعی کردنە توانای هەست بە خۆشییەک بات بۆ من مناڵەکان. خۆم مامۆستای هونەر بووم ساڵێکیش دەرسم وتووە زانیم کە مناڵ چەند هۆگرتە خۆشەویست بێ بووی سەرکۆ. باوەڕ بکە کە منیان ئەبینی ئەو ڕۆژە مووی جوان خۆی ئەگۆڕی نەدکە دەرسی من یانی بۆ لەبەروی کەشێکم بۆ دروست کردبوو دوورەکەوتنەوە لەوەی کە تۆ شتێکی بەسەرا بسەپێنی بۆ نموونە هونەریش ئەتوانێ ڕێگایەک بێ بۆ فێرکردن چونکە ئەمەش ئێستا ئەخوێنرێ لە نێو زانکۆکانا بۆی کە تۆ بتوانی پەروەردەی کەی تا چەند گرنگە بتوانین ئێمە لە نێو خوێندنگاکانا ڕاستە زانست و زانیاری لە نێو خوێندنگاکان فێرەبین بەڵام لە بەینەکانیشا ئەم ڕێستانەیان بەین بە خوێندکار یانی وای لێ نەکەین کە گوێمان لە جەڕەسەکە بوو ڕاکە بۆ ماڵەوە وای لێ بکەین کە مناڵە تامەزرۆی خوێندن بێت ئەمەش تا چەند واکا مناڵ ئەرێنی بیرکاتەوە حەز لە کتێب بکا حەز لە جانتاکەی بکا حەز لە جلەکانی بکات مناڵی واشمان هەیە وایە مامۆستا ئەمە چەند گرنگە هەوڵی بۆ بەین. خۆی کاتێ باس لە ڕست دەکەین مامۆستا ئەوەیە کە مناڵ هەست بە free بوون ئەکات بەڵام ئەگەر بینەوە سەر. بابەتی فێرکاریەکانی گرنگەکان وەکو مەسەڵەن بۆ نمونە باسی کیمیا یا بیرکاری یا هەر بابەتێک کە بۆ مناڵەکان قورسە وەرگرتنی. ئایا شێوازە فێرکاریەکەمان دروستە؟ ئەگەر شێوازە فێرکاریەکەمان وەکو شێوازەکەی هۆنەر بێ کە مناڵ ئەتوانێ هەست بە ئارامی بکا لە کلاسا، ئەگەر شێوازی فێرکاریەکی باش بێت بۆچی مناڵ ڕقی لۆ خوێندنە بێت؟ ئەگەر من بێم شێوازێکی دروست هەڵبژێرم بۆ فێرکاریەکەم حەتمەن حەزی بۆ خوێندنەکە ئەبێ، حەزی لە بابەتەکە و وانەکە ئەبێ. بەس تۆ بینە بەرچاوی خۆت مامۆستایەکی تووڕە، وانەکەش خۆی قورسە، شێوازی وتنەکەیشی هەر بە شێوەیەک نییە کە من حەزم لێ بێ یا فێر بم لێ یا گرنگی نادرێ پێم لەو حاڵەتەیا، یان ئەسڵەن کوللەن سیستمی کلاسەکەم کلاسێکی گونجاو نییە، ستاندارد نییە، هەتاو لە بۆردەکە ئەیا یان زۆر گەرمە یا زۆر ساردە یان ئەو بابەتانە هەموو یا کورسی و مێزەکەم ستاندارد نییە، هەموو ئەمانە بۆی هەیە کە تەلەبەی حەزی لە خوێندن نەبێت، بەڵام سەرەڕای ئەوەش لە کۆتاییا ئەوەیە کە ئەگەر ئێمە تۆزێک ڕێست بین بە مناڵەکان ئەتوانێ لە کۆتاییا مناڵەکان ئارام بکات و تۆزێک ها باش. چۆن ئەڵێی ڕێستێکی باشە بێ بۆ مێشکیان. باشە مامۆستا سارا تێڕوانینی تۆ چیە یاخود خوێندنەوەی تۆ چیە بۆ بابەتێک کە لە ڕابردووە ڕەنگە ئەگەر هەر باسی خوێندنگەکان و قوتابخانەکان بکەین لە ڕابردووە لێدان زۆر زۆر ئاسایی بوو توڕە بوون و کۆمەڵێک بابەت هەیە نۆرماڵ بوو کە مامۆستا لەگەڵ خوێندکارانە ئەنجامی با، بەڵام لە ئێستا ئەمە ڕێک پێچەوانەیە بە هیچ شێوازێک قبوڵکراو نییە. لەگەڵ ئەوەشا ئێستا ئێمە کراوەترین، چاوکراوەترین بە ئاشنا بووین بە سۆشیال میدیا و گۆڕانکارییەکانی سەردەم و ئەم بابەتانە. بەڕای تۆ ئەم کرانەوە زۆرە، ئەم گۆڕانکارییە زۆرانەی کە ڕوویاوە لە نێوان ئێستا و ڕابردووە، ئەمانە تا چەند کاریگەرییان هەیە لەسەر بەهێزکردن و تەندروست بیرکردنەوە لە لای مناڵ؟ کاتێک بێین موقارەنە بکەین حەتمەن ئەوە پێویستی بە توێژینەوەیەکی زۆر ئەبێ، ناتوانین خێرا لێی بڵی ئەوە بین، بەڵام لە ڕاستیا ئەوەی کە وەکو ڕوانگەیەک سەیری بکەین سیستەمی پەروەردە هەتا چۆتە پێشەوە بەرەو باشی باشتر بوون ڕۆیشتووە، یانی گرنگی دراوە بە خێزان، گرنگی دراوە بە باری دەروونی مناڵ، گرنگی دراوە بە ڕەنگ، بەو بابەتانە کە ئیحتیمالی هەیە کە لە باری دەروونی مناڵێ تەئسیر بکات و بێتە هۆکارێ بۆی کە تەرجیعی بکا بۆ خوێندن. بۆیە سیستمی پەروەردەی ئیستە سەرکەوتووە ئەگەر خێزان هاوکاری بکا لەگەڵ سیستمی پەروەردەیا، ئەگەر بتوانێ یاساکان کە دائەنرێت هەردووکیان هەردوولا پابەند بن و هاوکاریان هەبێ بەیەکەوە تا ڕادەیەکی زۆر ئەتوانین بڵێین ئەو هاوکاریە توانێ بێتە هۆکارێکی باش بۆ ئەوەی کە سیستمی پەروەردە بەرەو باشتر بڕوات. زۆر باشە دەست خۆش بێ مامۆستا سارا سوپاس بۆ ئامادەبوونت ماندوو نەبی ئومێد دەکەین خێزانەکان دایک و باوکەکان سوودێکی باشیان لە وتەکانی بەڕێزت وەرگرتبێ و سەرەتا وەکو تۆ وتت کار لەسەر لایەنی بیرکردنەوەکانی خۆمان بکەین بەرەو لایەنی ئەرێنی بڕۆین ئەو کاتە کار لەسەر منداڵەکانیش بکەین دووبارە سوپاس بۆ تۆ دەست خۆش بێ مامۆستا ماندوو نەبی.